وەڵا مامۆستا گیان پرسیارێکم لەسەر سوڕەتی فاتیحە بڵێن زۆر زۆر لەوانەی کە پێشنوێژیەکەن لە کۆتاییە هەنێکیان ئەڵێن وەلە زالین، هەنێکیان ئەڵێن وەلە تالین بە ت، هەنێکیان بە ز، کامەیان تەواوە؟ قوربان گیان ئەبێ زمانت باشە لە تەنیشتی مەڵاشوت گیر بکەی ئەڵێی چی وەلە ئەها وەلە ضالین وەلە زمانت ئەها ئەو نوکی زمانت ئەبەی باشە لە تەنیشتی مەڵاشوت لەوێ ئەها وەلە وەلە نەک وەلە ئەها ئیسا زمان سیرکە قوربان گیان زمان ئەگەر هەردوو دانت ها دانی سەر و دانی خواردەوەی بکەیتە سەری ئەڵی چی وەلە ضالین نابێ وەلە ضالین نابێ کەواتە نابێ زمانت دەرکەی ئەبێ بچی بڵێ وەلە کەواتە زمانت بە ماڵاشوتەوە ئەنووسێنیت وەلە ضالین.